یارانی خوشویست او کاتتان باش لالقه کی دی کی برنامه تایبەت دا گەیشتنەوە خزمەت ئێوەی خوشویست لەم برنامه دا تاوتوی مجاری ئەرێنی گشت پرسی بو سربخوی باشوری کوردستان نکی وان برنامه یم یواندارەتی بەڵاس کابر قمان محفر اندامی کمیته ناوەندی حزبی دموکراتی کوردستان ئێرانو بەرپرسی ناوەندی دوی ئەو حزب من کردو ویرای بخیراتن کابر قمان ئەم پرسیارەتان ئاراستە دەکەین کە پێش گشت پرسی حزبی دموکرات ڕیکلامی بۆ ئەم مەبەستە کرد بەوەی کە خەڵک بە پۆشینی لیباسی کوردی بڵاوکردنەوەی شیرنی و هەڵپەڕکێ و خۆشی بەشداری و پشتیوانی لەم پرۆسەیە بکەن. خۆشانی خەڵک چ پەیامێکی پێبوو؟ هەروەک دیتمان بەشێک لە خەڵک لەو خۆشانەدا لەو دەربڕینی هەستیاندا دەست بەسەر کراون تەنانەت بریندار کراون لای کۆماری ئیسلامی. دەکرێت چ پەیامێکی پێ بێم خۆشانە؟ پێشەکی سپاس و دەستخۆشی بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست و هاوکارانت بۆ پێکهێنانی ئەو چاوپێکەوتنە. لە هەمان کاتیشدا لەو تریبۆنە موحتەبەرەوە ئیزن دەخوازم کە سپاس و پێزانینی خۆمان ئاراستەی کۆمەڵانی بەرینی خەڵکی ڕۆژهەڵات بکەین کە چ بەر لە بەڕێوەچۆنی پرۆسەی گشتپرسی حزبی دیموکراتی کوردستانی ئێران بانگەوازێکی کرد بۆ ئەوەی کە خەڵکی ڕۆژهەڵات وەکو ئەرکێکی نەتەوەیی و نیشتەمانی بە بانگەوازی حزبەوە بێت بۆ بەشداریکردن و هاندان و خۆشانی مەسلەی گشتپرسی. بەخۆشیەوە کۆمەڵانی خەڵکی کوردستان وەک هەر هەمیشە کە بە بانگەوازی حزبەکەمانەوە هاتوون ئەم جارەش بە ئەرکی خۆیان هەستانەوە بەتایبەت کە ئەرکێکی گرنگی ئەم جارە ئەرکێکی نەتەوەیی و نیشتمانی بوو لەسەر شانی هەموویان بوو بۆیە هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان بەبێ فەرق و جیاوازی بە هەموو ئاین و مەزهەب و کەمایەتیەکانەوە کە لە کوردستانی ڕۆژهەڵات جێگیرن بە بانگەوازەوە هاتن بەل لە گشتپرسی ئەوەی کە پێویست بوو وەکو ڕێکلام کردیان بۆ مەسلەی گشتپرسی دوای ئەوەش کە لە باشوور پرۆسەی ڕفراندوم بە شێوەیەکی ئارام و ئاشتی خوازانە و سەردەمیانە ڕەوتی خۆی پێوا و جێبەجێکرا کۆمەڵانی خەڵکی کوردستان لە ڕۆژهەڵات بە هەستی خۆشی و شادمانی بە بەخشینەوەی شیرینی و پیرۆزبایی دێککردن و دوازاریش ئێوارێ و سەر خزانە سەر شەقامەکان و بە دروشمی جۆراوجۆری شۆڕشگێرانە و بە پیرۆزبایی لێککردن هەستی نەتەوایەتی خۆیان دەربڕێت و ئەم جۆش و خۆشەی کۆمەڵانی خەڵکی کورد لە ڕۆژهەڵات دوو پەیامی پێبوو. پەیامێک بۆ ئەم وڵاتانە یا ئەو دەسەڵاتانەی کە بە درێژایی مێشوو بەسەر ئەو کوردا حاکم لەو دەوڵەتانەی کە کورد و خاکی کورد تێدا دابەشکراوە کە پێیان گوترا کە هیچ کات زەبر و زەنگ زبانی زبر ناتوانێتن کورد بە چۆک دابێنێت و پەیامی ئەو پەیامەی گەیاند کە دەسەڵاتی کانی حاکم ئەمڕۆ بەسەر کوردا بیرکردنەوەیەک بکەن خوێندنەوەیەک بکەن بۆ ئەو عقلیەتەی کە لە ڕابردوودا حکوومەتەکانی بەر لەوان یەک بە دوایەک پێدا هاتوون و قەت نانویستووە کە مەسئلەی کورد کە پرۆسەی بە شێوەی پرۆسەیەکی ئاشتی خوازانە مەسئلەی کورد چارەسەر بکەن و هەمیشە پەنایان بۆ زەبر و زەنگ و کوشت و کوشتار بردووە. ئەمڕۆ سەردەمی ئەمە دەخوازێت کە ئەوان پێداچوونەوەیەک بکەن کە بە گوێرەی هەلومەرزی ئەمڕۆی نێونەتەوەیی و پێشکەوتنی دنیای ئەمڕۆی تەکنیک و تەکنۆلۆژیا خوێندنەوەیەکی سەردەمیانە بکەن کە مەسەلەی کورد و پرسی کورد لە ڕێگای ئاشتی خوازانەوە چارەسەر بکرێت. مەسەلەی ئەنفال و کیمیا باران و ژینۆساید و فتوای جیهاد ئەمە ناتوانێت ئەم کێشەیە چارەسەر بکە. ئەگەر ئەوان تا ئێستا نانهێشتۆ کورد بە ئامانجەکانی خۆیان کرد کوردیش قەت نەیهێشتۆ ئەوان سەرینی خاتررجەمی و بنسەری خۆ بدەن. لەلایەکی دیکەەوە ئەو جۆش و خۆشە پەیامێکیدا بە سەرکردایەتی سیاسی کورد بە عام و ئەحزابی کوردستانی بەتایبەتی کە ئەگەر ئەوان دەسەر پرسە گرنگەکانی نەتەوەیی و نیشتمانی یەکدەنگ یەک ڕنگ یەک هەڵوێز بن کۆمەڵانی خەڵکی کوردستان هەمیشە ئامادەن لە زەبر و زەنگی ڕژیم و لە هێزی ڕشی ڕژیم کە تەواوی شار و کۆڵان و کوچە و شەقامەکانیان داگیر کردبوو حکوومەت نظامیان پێکەنابوو باکیان نییە و توانیان لەنێو ئەو هەموو زەبر و زەنگەدا ئەوەی کە پێویست بوو شایانی ڕۆژی گەشتپرسی بوو خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان کردی. ئەگەر ئەم ڕۆژهەندێک لە ڕۆڵە بەجەرگ و ئازایەکانی ملەتەکەمان چ کچ و چ کوڕ چ ژن و چ پیاو لەژێر دەستی حکوومەتی کۆنەپەرست و
دیکتاتوری مذهبی ایران دا استا کوتون سیاسی علاکان دا جگای شانازیه جگای فخره امریکا حزب دموکرات بخلکی دا بو کاریشی زور بو کر بو تنانت کارنوالشو بو برای بر بو منیفیستی خباتی تازه من راسان باسلوی دکات که او متمانه بو کومالگا بگرند ریتا و کومالگا ام خباته با ای خوی بزانید استا کومالگا حتو تسر شقان وکو بشگ لتیوری راسان زور بباشی اکی خوی بزی گیندو دمینه تا وشا دوائی سر بخوی حزب دموکرات اماده یا چپ کرد با ام بباسته اشته که زور رون و اشکره یا راسان لمعنه و مفهومه که لگردانی خبات و شار و شاخه و کمالانی خلق لناو خوی ولاد دا و بشی عظیمی حزب دموکرات و تناند حزبکانی دی که کردستانیش که لروشالاتی لباشوری کردستانیش دا جن قوتی هر اصلی هیزی اصلی هم لواقع دا هیزو توانای سرکیان اوی که لروشالاتا اوی که لیره یا تقریباً ماتوری و گرخستنی واگونکانی قطارکه کلیر و ریبری و رینوینی دکریتن و او پیشمرگش کل شاخه در واقع در تقریباً هیزه که تکمه که آماده دکریت پرورده دکریت چکچه که آماده بو کاتی پیویز که لکاتی پیویز دا که با پیویز دن را بکار دید بو پشتیوانی کردن لخباتی شار و شاخ من نمونه که تان بو بین موان که رنگزور تفسیری ندمه لسال 1970 که مفاوضه یابلن و تویج لبین حکومت عراق و پارتی دموکراتی کردستان لشورش ایلول لعراده بو وفدی کرد که بسروکاتی حبیب کریم رویش بو بغده دلیل سرطا دا صدام حسین هرچی اما دوامان کرد قبولی کرد بلامشته که همیشه خصلته که ابو صدام حسین اگشته که ابو دبا بشیوک دری ببره لجیری شو قرارداد الجزائر دهات بره بره بگه کامل بیو جبجه کن بوی به حبیب کریمی کود لجلسه دوام ده من نازنم اتو چی نوینری کام هیزی هاتو لسر او میزه داوی او خواستانم لیده که ولی اما که زور جوان و سریعی ده ایوه گوتی من نوینری او هیزم لو شاخه یا توی وادار کدو من بان کت سر او میزه و منش او خواستانه پیشکشی تو کم بوی او هیزه استا لو شاخه یا او هیزه یا که امرو اجنوی کماری اسلامیش کندو و کوماری اسلامی لوی نتری چوه لدولتانی دی که نالم ترسینیا بلام دزانه دگل دولتان به پی یاسای نیونتوی چون معامله بکا چون حلسو کود که چون شرف که بلام دزانه هیزی سرکی که اوی بچوک دادینید و لید ترسید و گرتو او هیزی که استال شاخه و دبیت پال پشتی خباتی شا اوه بلامی به اصلاح روبروی احزاب بو به تایبت حزب دموکرات بلام خروشانی خلق ده توانیت پیامی که با کماری اسلامی پی بید که او توندو تیجیشی نشتاد با او خوشی که حتی عراو نشانده من عرضم کدی یعنی او پیامه با کماری اسلامی داد کلماوی 38 سال تمنی کماری اسلامی دا هرچی زبروزنگ کماری اسلامی در حق به ملتی کردی کردوه و تاکو ایستان نیتوانی و کردستان کنترول کرد و ملتی کرد به چوک دابینید جولانوی کرد برای برایتی حزب دموکراتی کردستان و به هوکاری احزابی دیکی روشحالات به شیوهی که بردوام لآره دایا و او خباته لپرستاندن دایا و آسوی سرکوتن زور من بش بحالی خوم لداهاتی که نیزیگ دا بدیده کم و بوی او پیامی پیه که کوماری اسلامی دبی خوینویگ بکد وکو حکومت عراق لینه تن که آخر دقایق کان دا و پل قاجب که ویتن شوک بگرید پیویست ایست دا او بیل لوب که توا که پروسه یک برنامه یک داب رجید که مسئله کرد لکردستانی ایران یا بلین لروشالات دا بشیوه که اشتی خوازدانه و سردمیانه حل کرد که لقمان بخوشو گشت پرسی برای وچو چاو دیرانی درکیشی لیبون چاو دیرانی نیونتویشی لیبون زور زور سرکوتوش برای وچو هیوادارین سر بخوی شر بمشیوه برای وچید بلام اکی باشور نسبت به پرچکانی دیکه او جار چی لیده هر وقت دزانی پرچکانی دیکه همون لراسته برای وچونی گشت پرسی در ارکی خویان زور زور بباشی و انزام گن او جار ارکی باشور نسبت به پرچکانی دیکه چیه شته که زور درشتیه اگر هاتو روژه که و انشالله روژش هرت نیزی که لباشور کردستانی سربخو اعلان کرا و لعاستی نیونتوی دا براسمی ناسرا احترافی پی کرا شته که زور طبیعیه که و دبیتا پال پشته که بهیز بو همو هر چوار پرچکانی دیکنه و هر ایستا
گشتپرسی لە باشووری کوردستان هیوا و هومێدێکی زۆری بە پارچەکانی دیکە داوە، ئەوانی وە جۆش و خرۆش خستووە. ئەو تۆوی یەعس و نائومێدی کە دەسەڵاتەکان بەسەر کورد لە پارچەکانی دیکەیاندا سەپاند بوو کە مەسئلەی کورد و حکوومەتی کورد خەونە ئێوە بیبینن، ئێستا دەبینن هەر ئەو گشتپرسیە ئەو هیوا و هومێدەی داوە بە خەڵک و خەڵک بە چاوی سەرکەوتنەوە دەڕوانە ئاسۆی سەرکەوتن. هەڵوێستەکانی ئێران لە هەمبەر گشتپرسی باشووری کوردستان چۆنن؟ ئایا هەم لە ڕووی قسە نەرمیان بەسەردا هاتووە؟ ئایا لە ڕووی کردەوەیەوە احتمالی هەیە بەزێ بگەن؟ ئەگەر لە ڕووی کردەوەیەوە بە ئەنجام گەیشتن دەبێت چ بکرێت؟ من پێم وانییە ئەوانەی کە چت ئێران و چت ترک و چە عێراق دەڵێن ئەمڕۆ هەلومەرجی نێونەتەوەی بە جۆرەکە کە ناتوانن ئەوەی کە ویستی خۆیانە و داخوازی قسەی دڵی خۆیانە بە شێوەی کرداری بەو شێوەی کە ئەوان دان هەوێت جێبەجێ بکەن. بەڵام تەبیعیە کە زۆر پیان ناخۆشە و ئەوەی لە تواناندا بێت لە باری سیاسی، لە باری دیپلۆماسی و تەنانەت ئەگەر بۆیان بکرێت بێخنە باری کرداریش. بەڵام من لەسەر ئەو قەناعەتەم کە کۆمەلگای جیهانی، ڕایگشتی جیهانی سەردەم ئەمڕۆ ئەو ڕێگایان پێنادات، بۆیە ئەوان فشارەکانی خۆیان دێنن لەباری سیاسی و دیپلۆماسی هەندێک کە بۆیان جێبەجێ بوو. تەنا من دڵنیام کە لە داهاتوودا پاشەکشە دەکەن. ئەوڕۆ مەجلیسی عێراق کۆبوونەوەی هەبوو چەندین سزای بەسەر هەرێمی کوردستاندا سەپاند، عێبادیش ئەوانەی ڕاگەیاند. دەحاڵێکدا ئەم گشتپرسیە لە چوارچێوەی عێراقدا و لە ڕووی یاساییەوە ئیجازە پێدراوە. حکوومەتی عێراق و عێبادی دەیەوێت چ بسەلمێنێت بەم کاری کە کردی، بەم سزایانەی کە داویەتی؟ خۆ نایاسایی نەبوو ئەم گشتپرسی و ئەنجامەکەی؟ نا، گشتپرسی شتێکی زۆر ئاسایی بوو، چونکە لە مادەی یەکی دەستوری عێراق دەهاتووە دەڵێ کۆماری عێراقی فدرالی سەربەخۆ کە سیستمی حکومڕانی دەوێدا بە شێوەی کۆماری پەرلەمانی نوێنەراتی دیموکراتیە. مانای کە دیموکراتیە هەموو کێشەکانی کە دێنە ئاراوە بەپێ دەستور، بەپێ دەقەکانی دەستور جێبەجێ دەکرێن. کێشەیەک ئەگەر گرنگ بێت یا پرسێکی گرنگی نیشتمانی بێت یا حکوومەتی بێت، پەنا بۆ ئەمرازی دیموکراتی دەبرێت کە ئەویش رفراندۆمە. بۆیە ئەم کێشەیە کێشەیەک بوو کە لە چارچێوەی دەستووردا ئەوان ملزم نەبن بە دەستور، پابند نەبوون بە دەستور. 55 بەندی دەستوری عێراق لەلایەن حکوومەتی فدرالیە بڵێن مرکزەوە پێشێل کرا دەر حەق بە هەرێمی کوردستان و ئەوان بوون کە پێشێل دەستوورەکان پێشێل کرد. و دوای ئەوەش بنەمای حکوومەتی عێراق لەسەر بنەمایەکی ئارەزوومەندانە پێکات و هەر کاتێک هەر لایەنێک چ کورد چ عێراق بیان هەوێت جیا ببنەوە دەتوانن جیا ببنەوە. ئەوان کە دەستوریان پێشێل کرد، ئەوان کە ئامادە نەبوون ئەو دەقانەی کە دەر حەق بە ملەتی کورد و هەرێمی کوردستان نەبوون جێبەجێ بکەن، هەرێمی کوردستانیش بڕیاری خۆیدا و ئەوە بوو کە گشتپرسی خۆی کرد. گشتپرسی ئێستا بەرگەیەکی یاسایی نێونەتەوەیی یا کە بەدەست هەرێمی کوردستانەوە و دوای ئەو گشتپرسیەوە دەگەڵ حکوومەتی عێراق دادەنیشن. ئەگەر دیسان ئەو ڕێگا چارەیان ئەو شتانەی کە لە دەستوردا هەیە و کورد پێی راازە جێبەجێ بکرێت دەبێ، ئەگەر نا ئەوان تازە لەواقەدا موافقەتی یاسایی لە نەتەوەکەی خۆیان لە ئاستی یاسای نێونەتەوەی لە ئاستی یاسای نیشتمانیدا وەرگتووە، دەتوان هەر کاتێک بە پێویست بزان ئەلانی حکوومەتی سەربەخۆی کوردستان بکەن. پێشینێتە کۆتایی بەرنامەکە بە کورتی لە سی سرکەدا چ پەیامێکتان هەیە؟ پێش بینم خۆشحاڵم کە ئەگەر لە ماوەی 38 ساڵ تەمەنی حیزبایەتیمدا زۆر سەختی و بەدبەختیم دیت، زۆر نەهامەتیم دیت، زۆر ژنی ڕەشپۆش و دایکی جەرگسووتاوم بینی، ئەمڕۆ پێیان دەڵێم مزگێنیتان لێبێت لە پارچەیەکی کوردستان بەرەو سەرکەوتن دەچین، دڵنیابن لە پارچەکانی دیکەش بەرەو سەرکەوتن دەچین و ئاواتی شەهیدانمان دێتە دی و لە ڕاست شەهیدەکانمان شەرمەزار نابین و سەربەرز و سەرکەوتوو دەبین. سپاس لە بەشداریتان کردوکمان. سپاسیش لە ئێوەی بەڕێز و بینەرانی خۆشەویست. ئەو کاتتان باش. لە ئەڵقەیەکی دیکەی بەرنامەی تایبەتدا لە خزمەتەوە خۆشەویستاندای بۆ تەوتوێ ئەنجامە ئەرینیەکەی گشتپرسی باشووری نیشتمان بۆ سەربەخۆیی. بۆ مەبەستەش میوانداریەتی بە ڕێز کە کەریمی پەرویزی ئەندامی دەفتەری سیاسی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و بەرپرسی کۆمیسیۆنی ڕاگەیاندنی ئەو حیزبەمان کردووە کەوێ ڕای بەخێرهاتن. کا کەریم، سەرتا و پرسیارەدا ڕاستە دەکەم کە خرەشەکانی کە دەکرێن لەلایەن دژبەرانی بە ئیسلام باشووری نیشتمان ئەو وڵاتانەی دەوروبەر دراوسیەکان، ئەگەری ئەوەی هەیە کە بگەنە خانەی ئەمەلی یا هەر لە حەدی قسەکردندا دەمێننەوە؟ سپاس بۆ ئێوەش و سڵاو ڕێزم هەیە بۆ بینەرانی بەڕێزی تیشکتیوی. ئەوەی کە لە کوردستانی باشووردا
گشت پرسیە کراوە پێش لە گشت پرسیەکە وەکو هەموو لایەک ئاگادارن کە وڵاتانی دەوروبەر و حکوومەتی بەغدا و ئەوانەی کە پێیان ناخۆشەکە کورد بە مافەکانی خۆی بگات هەڕەشەی زۆریان دەکرد و ئێستا کە گشت پرسیەکە ئەنجام دراوە ئەوانەی کە ئەو وڵاتانەی هەڕەشەیان دەکرد دەبێت شتێک لە خۆیان نیشان بدەن کە ئەو هەڕەشانیان لە خۆڕا نەبووە حتممە کردەوەیەکی بەدووادا دەبێت بەڵام ئەو کردەوە ئاستەکە جیاوازە چونکایە مەوزوعەکە و بابەتەکە بابەتێکی ئاڵۆزە و وەزیەتی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری و ئەمنیەتیەکەی ناوچەکە وەزیەتێکی ئاڵۆزە و ئەو وڵاتانە هەر کەمێکیان بە نسبەت بەرژەوەندیەکانی خۆیان و هەڵوێستی جیاوازیان دەبێت لە یەکەم کارداونەوەدا بۆ وێنە حکوومەتی بەغدا باس لەوە کردووە کە هەندێک فڕۆکەخانەکان دادەخاتەوە هەندێک دەرگا سنووریەکانی کوردستان دەگرێتە ژێردەسەڵات و ئەگەر بۆی بکرێ هێز دەباتن ئەو ناوچە جێناکۆکەکان وەکو کەرکووک و خانەقین ومانە وڵاتانی دەوروبەریش بۆ وێنە تورکیە باسی کردووە کە ئێمە هاتوچۆی فڕۆکە و سنووری ومانە لەگەڵ کوردستانی عێراقدا بەرتەسکی دەکەینەوە کۆماری ئیسلامیش تەنیا لە ئاستی هەڕەشەدا مایەوە شتێکی ئەوتۆی نەکردووە تەنیا دانیشتن لەگەڵ سەرانی عێراق ومانە دادەکاتەوە زۆرتر کۆماری ئیسلامی لە ڕێگەی حکوومەتی بەغداوە دەیکات ئەمانە هەندێک سەرەتایی کاردانەوەکانن کە چاوەڕوان دەکرێت لە حەدێکی تایبەت زیاتر تێنەپەڕێ چونکە هەر کامێکیان بەرژەوەندی سیاسی و ئابووری تایبەتی خۆیان هەیە و بە تایبەت حکوومەتی بەغدا کە زۆرتر زەرەر دەکات لە مەسلەی گشت پرسی کوردستاندا بەڵام دەبەر داوازی خۆی لەبەر وازیەتی ئەمنیەتی خۆی ناتوانێت کاردانەوەیەکی ئەوتۆ زۆری هەبێت کۆماری ئیسلامیش تەنیا لە ڕێگەی بەغداوە دەیەوێت کار بکات خۆی مستەقیمەن و بە شێوەیەکی ڕاستەوخۆ گوشار نەهێنێت چونکە پێی ناکرێت لە لایەکی دیکەشەوە نگەرانی ئەویان هەیە کە کۆماری ئیسلامی و تورکیە لە یەک دڵدۆنگن هەر کامێکیان نگەرانی ئەویان هەیە کە ئەگەر ئەمیان بازاڕی ئابووری کوردستان لەدەست بدات ئەوی دیکان جێبگرێتەوە بۆیە زۆر مەترسیدار نابێت بەڵام هەندێک کردەوە نیشان دەدەن بۆی کە فقط بڵێن هەڕەشەکانمان کردەوەیشی بەدووادا بوو لاگەری هێرشەکاندا کاکەریم حزبی دموکرات هەم بانگەشەی بۆ کرد هەم کاری ئەمەلیشی بۆ کرد لەو ڕاستەیەدا و لە دوای ئەگەر هاتوو ئەو هەڕەشانە جێبەجێکران هاتنا خانەی کردەوە حزبی دموکرات دەتوانێت چ بکات هەڕەشە بە خانەی کردەوە پێم وانییە لە شتێکی ئابووری و مەسئلەی سنوور ومانە زیاتر شتێک تێپەڕێت بەڵام ئەگەر بکاتە کاتی نظامی و هێرشی نظامی کە احتمالی یەکجار زۆر کەمە یانە لە یەک لە هەزار و یەک لە میلیۆنیش نییە بەڵام ئەگەر بگاتە حاڵەتی هێرشی نظامی حزبی دیموکرات هەمیشە خۆی بە پشتیوانی ئەم بەشە لە کوردستان زانیوە کە ئێستاش گشتی پرسی کردو دەیانەوێت دەوڵەتی سەربەخۆی خۆیان ڕابگەیانن و هەر کاتێک کە پێویست بێت حزبی دیموکرات دووبارە ئامادەیە بە هەر شێوازێکە بۆی بکرێت و داوای لێ بکرێت یارمەتیدەری ئەو بەشە لە نیشتمان بێت بەڵام بەدڵنیاییەوە ناگاتە ئاستێکی نظامی ئەوتۆ بەڵام مەسئلەیەکی دیکە هەیە کە لە مەسئلەی گشت پرسیەکەشە نیشانیدا کۆماری ئیسلامی کە هەڕەشە و گۆڕەشێکی یەکجار زۆری دەکرد کە پێش بەو گشت پرسیە دەگرێت و نایەڵێتەوە مانە کاتێکە لە کوردستانی ڕۆژهەڵاتدا خەڵک شاییان دەربڕیوە بە هەزاران کەس دەیان هزار کەس هاتنە سەر شەقامەکان ئەو کاتە کۆماری ئیسلامی هەڵوێستەکانی گۆڕا کە ئەگەر بیاوێت هەڕەشەیەکی جددی بکات یا شتێکی ئەقدامێکی نظامیش بکات بزانێت کە لە کوردستانی ڕۆژهەڵاتە ئەقدامەکە و هەڵوێستەکان جۆرێکی تر دەبێت کۆماری ئیسلامی پاشگەز دەبێتەوە باسی هەڵوێستەکان خوڕەشانی شارت کرد خەڵک هاتن نێو شەقامەکان ئەوەی کە حزبی دموکرات مەددی نەزەری بوو لە مانیفێستی ڕاساندا باسی دەکات قسمەتی شارەکەی بەباشی ئەنجامی داکاری خۆی شەخماوەتەوە بۆ پشتیوانی خەڵک ئەو ترسەی کە هەیبوو نیشاندرا وە خەریکە هەمومان دەیبینین کە نەماوە ئەو ترسەی جارانی کە نەوێرێت خۆ نیشان بدات قسەیە بکە بێتە نێو شەقام هەر شتێک حیزبی دموکرات یان حیزبەکانی دیکەی ڕۆژهەڵاتی چۆن دەیان هەوێ بەئیسلاح ڕێبەرایەتی ئەو شۆڕشە بکەن کە خەریکە نیشان دەدرێت هاتووەتە ئاراوە خەڵک بەئیسلاح بێ ڕێبەر ئەو شۆڕشە بێ ڕێبەر دەمێنێتەوە یا بەتەماحی وەک حیزبی دموکرات یا حیزبەکانی دیکە بە خاوەنی کەن ئەو شتێک کە ئێوە پێدەڵێن شۆڕش هێشتا نەگەشتووە تەقۆناخی شۆڕش
هاتنە سەر شەقامی خەڵک بە بۆنەیەکەوە و شایی و خۆشی دەربڕین بە بۆنەیەکی نەتەوەییەوە سەرەتاکانی نیشاندانی ئەوەیە کە خەڵک ئامادەیە بێتە گۆڕەپانەکە تاکەرین بانگەشە کرابوو بەشێک لە شوعارەکانی شاتنە قالبی ئەو شتانی کە حیزبی دموکرات بانگەشەی بۆ دەکرد بۆیە ئەو سوعالەم هێنا عراوە بەڵێ ئەوەی کە بە شتێک بڵێ شۆڕش شۆڕش پێناسی تایبەتی خۆی هەیەەوە دەبێت ئەو خەڵکە لە مەیداندا حزوریان هەبێت بۆ شتێکی دیاریکرا و کە بیانەوێت سیستمەکە بۆ گۆڕن بیانەوێت مبارزەکەی خوۆن بنە پێشەوە بگاتە قۆناخی کە پێی بڵێ شۆڕشێک کاتۆتە خیاباناتۆ چەسەر شەقام بەڵام هێشتا نەگەیشتوێتە ئەو قۆناخە ئەوەی کە نەگەیشتوێتەوە قۆناخ بە مانای ڕەتکردنەوەی شۆڕش نییە بە مانای ئەوەیە کە سەرەتایە سەرەتایەکە کە تۆ دوای چەندین ساڵ و چەندین شێوازی کارکردنی جیاواز وەکو حیزبی دیموکرات باسی ئەوەت کردووە کە ڕاستان ئێستا لە قۆناخی ڕاستانداین بەڕای من قۆناخی ڕاستان لە خاڵی ڕەشی ئامانجەکەی خۆی پێکاوە خاڵی ڕەشی ئامانجی ڕاستان بریتی بۆ لە چی خۆ بریتی نەبووە لەوەی کە پێشمەرگە دێت و شارەکان داگیر دەکات بریتی نەبوو لەوەی کە بە هێزی پێشمەرگە و کوردستان ڕزگار دەکات ڕاستان دەڵێ لێگرێدانی خەباتی شاروژاخ پێناسەکەشی ئەو بوو کە دێت بە حزووری پێشمەرگە لە نێو کوردستاندا ئەو ورە و ئەو هیوایە بۆ خەڵک دەگەڕێنێتەوە کە خەڵک خۆیان بێنە مەدان و بۆ ئەوەی کە ویستەکانی خۆیان باس بکەن ئێستا دەبینین کە سەرەتاکەی نیشان دەدرێت کە خەڵک ئەو ترسەی نەماوە خەڵک دێتە سەر شەقامەکان لە ڕووداوەکانی بانەدا بینیمان لە ڕووداوەکانی بە بۆنەی گشتپرسیەوە کە خەڵک جەژن و شاهیان کردووە دروشمەکانی دواترینەوانەمان بینیمان کە خەڵک خۆی دێتە سەر شەقام دێت باسی داواکاریەکانی خۆی دەکات ئەوە نیشانەی ئەوەیە کە ڕاستان لە سەرەتاکەی خۆیدا ئامانجی خۆی پێکاوە داوێتی لە خاڵی ڕەش کە بریتیە لە حزووری پێشمەرگە لە کوردستانە بەمبەستی وەگەرخستنی کۆمەلگا لێرە بەدواوە ئیتر خەڵک ئەو تەجروبە دەکات کە دەتوانێت حزووری هەبێت دەتوانێت خۆی مبارزەکە باتە پێشەوە و پێشمەرگە حیزبەکان و حیزبی سیاسی و ڕێبەری سیاسی ئەرکی ئەویان نابێت کە لە باتی هەموو خەڵک بڕیار بدەن و لە باتی هەموو خەڵک بیر بکەنەوە و ڕزگاری بێنن بۆ خەڵکە بەڵکو ئەرکیان ئەوەیە کە ڕێکی دەخەنە و شتانە کە قۆناخ بە قۆناخ پێویست دەکات هەر کام لەو قۆناخانە بە شێوازی تایبەتی خۆی بیتە پێشەوە کە گرنگترین قۆناخی بە نەنظری من ئێستا ئەوەیە کە خەڵک بە هاتنیان سەر شەقام ترسیان لە داپۆلسین ڕژیم بڕەوێتەوە و مەرحەلەیەکی دیکە دەبێت ترسی خەڵک لە زیندان بشکێت دەبێت ئەو زیندانەی کە خەڵ کۆماری ئیسلامی وەکو هەڕەشەیە کە میشە لەسەر خەڵکی ڕادەگرێت ترسی خەڵک لە زیندان بشکێت و خەڵک بڕۆنە بەر زیندانەکان داوای ئازادکردنی گیراوەکانیان بکەن کاکەریم دەگەڕێمەوە جوگرافیای عێراق ترسێکەیە عێراق بە خۆی تەقریبەن وەک وڵاتەشی تێگرووخا و تێقمە ویلایەتوە لە بەرامبەردا باشووری نیشتمان دەبینین کە بە شایەتی هەموو دنیا بەشێک لە ئاوەدانترین وڵاتانی ناوچەیە ڕۆژهەڵاتی ناوینە ئەو ترس و دڵەڕاوکەیە کە بە ئیسلاح دەبیندرێ لە دوژنانی کوردستان لەبەر چییە لە حاڵێکدا دەبین ئێمە بە ئیسلاح گونجاوترین تەعامول جوانترین تەعامول ئێستا لە کەرکووک دەکرێت کە چەندین نەتەوەی جیاوازی تێدایەوە بەخۆی دەبێتە خاڵێکی مثبەت بۆی کە چراغ سەوزێک بدرێ بە هەرێمی کوردستان کە داوای سەربەخۆیش بکە لە داهاتوودا یا ئەنجامەکەی ئەوە بێکە ئەوان بەدڵیان نەبوو لێ بترسێن ئەو ترسە لە چ ڕاسەرچاوە دەگرێت گەورەترین ترسی داگیرکەران و دوژمنانی کورد لەوەیە کە کوردکوان بیر ناکاتەوە ئەوان ترسی گەورەیان لەوەیە کە ڕژیمەکانی دەوروبەر هەمووی داپۆلەسێنەر دیکتاتور و سەر ڕۆن بەڵام کورد باس لە ئازادی و دیموکراسی دەکات ئەوان باس لە شوڤنیزم دەکەن باس لە نەتەوەیەکی خەیاڵی سەردەست دەکەن کە هەموو خەڵکی دیکە لەنێو ئەو نەتەوەدا بتوێتەوە کورد باس لە پێکەوە ژیان دەکات کورد باس لە ژیانی ئاسایی و یەکسانی هەموو نەتەوەکان و پێکەوە دەکات کورد باسی گەشەگردنی کۆمەڵایەتی و ئابووری دەکات ئەوان باسی هەزینەکردنی هەموو ئابووری و سەرمایەی وڵات لە پێناوی ئیدۆلۆژیەکی بەرتەستدا دەکەن ئەوە لە عێراقدا ببینن حکوومەتێکی تایفی مەذهبی تندڕە و هاتوتەوە سەرکار لە بەغدادا ئەوە لە تورکیادا ببینن کە خەریکە دووبارە دروشمە فاشیستیەکان و شوڤینیستیەکان زیندو دەبنەوە ئەوە لە کۆماری ئیسلامیشدا ببینن کە باس لە ئیدۆلۆژیەکی تۆندڕەوانە دەکرێت هەموو ئەو ئیدۆلۆژی و فکرانەی کە لە دەوروبەرداوە حکوومەتی بەشار ئەسەدیش کەیتە ڕوون و ئاشکرایە چ دەڕەندەیەکە لە دەوروبەردا کە هەن باس لە کوشتن باس لە ترۆرکردن باس لە توانەوە و سڕینەوەی هەموو نەتەوەکانی دیکە دەکەن کورد لەو نێوەدا باس لە پێکەوە ژیان دەکات باس لە گەشەکردنی کۆمەڵایەتی دەکات باس لە خەرچکردنی داهات و دەرکەوت و سامانی وڵات لە پێناوی گەشەکردنی خەڵکدا دەکات ئەمە ئەو ئیدۆلۆژیەیە کە کورد هەیەتی
بەرامبەر بە هەموو ئیدۆلۆژی ناوچەکەی دەوروبەر بۆیە ئەوانە ترسیان لێ هەیە چونکە مدلێکی دیکە لە ژیان مدلێکی دیکە لە کۆمەلگا مدلێکی دیکە لە حکوومەت لە سیاست دێتە ئاراوە کە سحر و ئیعجازی تەواوی شوونیستەکانی دەوروبەر باتەڵ دەکاتەوە ئەو ئەفسانەی ئەوان دەباتە ژێر پرسیار ئەوان نگەرانیان لەوەدایە کۆماری ئیسلامی و شوڤنیزمی حاکم لە تاراندا ترسی لەوە هەیە کە تەواوی ئەو درۆیانەی کە بە ماوەی چەندین ساڵە کردوێتی هەموو درۆکانی و هەموو ئەفسانە سازیەکانی باتەڵ دەبێتەوە کاکەریم ئەنجامی گشتپرسیمان بینی عیبادی ڕایگەیاند کە ئەمە هیچ قسەیەک لەسەر ئەو مۆزوعە ناکەین لەگەڵ بەرپرسانی هەرێمی کوردستان ئەگەر بێت و عیبادی لەسەرم هەڵوێستە بەردەوام بێت چارە چییە عیبادی وەکو هەموو دەسەڵاتدارانی دیکەی ناوچە بەتایبەتی وەکو پێش زمینەکانی خۆی ڕۆژیمی سەددام و مالکی و هەموو ئەوانەی دیکە دەیەوێت دەسەڵاتێکی سەرەڕۆ مطلەقی خۆی بەسەر ناوچەکەدا بسەپێنێت ئێسش نەبێت کە وەزیان ئاوە لاوازە سبەی ڕۆژێک وەزەکە ئارام بێتەوە ئەوان هەرو کارە دەکەن چونکە پێش لە هێرشی داعش ئەگەر لە بیرمان بێت مالکی ئۆپەراسیۆنی دجلەی ڕاگەیاند و هێزی نزامیان هێنا کە بێن دەست بەسەر کوردستاندا بگرن ئەو ژەنەراڵیان هێناکە ئەو شەوەی کە داعش هێرشی کرد بە پەلەپەل هەڵات و ڕۆیشت یعنی لە واقعدا هەر کاتێکە وەزەکە ئارام بێتەوە ئەمان دەیانوێت بڕۆنەوە سەر پاشخانە شوڤنیستەکەی خۆیان عبادی بێتی هەر کەسێکی دیکەیان بێت لە بەغدادا حاکم بێت لە تاران حاکم بێت لە دەمشق حاکم بێت ئەو شوێنیزم کە لە ئانکارە بێتە سەرکارەوە هەمان شت هەمان بیرکردنەوەیان دەبێت کە دەیانەوێت ئەو خەڵکە بەسەڕنەوە بە هێزی نزامیش بیسەڕنەوە نەکەوەی کە پێکەوە بژین ئەمان ئەو شتانیان هەیە بەڵام وەزی خۆیان نالەبارە ئابادی ئێستا دەسەڵاتی بەسەر ناوچەکانی خۆیدا نیە کەمەوە پرسیارشمان زۆرە نازانم مساحبەکەی ئوردوغانە دیدیان نا لەسەر بەئیسلاح زیاد لەو هەڕەشانیکە کردی لەسەر شەخسی بەڕێز بارزانی قسەی کرد لە بەرامبەریشدا کۆماری ئیسلامیش فکوسی هەموو قسەکان و کردەوەکانی خستۆتە سەر شەخسی بارزانی بەڵام ئەم کشپرسیە لە جوگرافیایەکی مشخەسدا بنەوەی کوردستان کراوە بە گشتیش ئیتفاقی ئەعزابی لەسەر بووە ئەم فکوسە چییە لەسەر شەخسی بەڕێز بارزانی دەکرێت ئەمانە دوژمنان نیانەوێت قبول بکرد کە نەتەوەی کورد نەتەوەیەکە کە خاوەن مافی خۆیەتی ئێستا بەڕێز مەسعود بارزانی نەبێت کە ئێستا سەرۆکی هەرێمی کوردستانە و بە پێ دەسەڵاتەکەی ئەتوانێت و پێداگر لەسەر مەسئلەی گشتپرسی و دەوڵەتی کوردستان کە هەر کەسێکی دیکە بێت مەسئلەی کورد مەسلێکی نەتەوەیە و کەسانی زۆر خەباتگێڕ و شۆڕشگێڕ لەو مێژۆدا هاتوون کاریان کردووە بەڵام دەسەڵاتەکانی دەوروبەر نیانەوێت وەکو مەسلێکی نەتەوەی ببینن دەیانەوێت شتەکان لە تاکێکا کورت بنەوە و بڵێن ئەو تاکەیە کە خەریکی ئاژاوەگێڕەوە دەستی دژمنانی تێدا هەیە دەنا ئەگەر قەزیەکەەوە بێت دەتوانانی مەسن وای دابنێ ئەگەر لە تورکیەدا ئەردۆغان نەبێت ئایا دەسەڵاتی سیاسی لە تورکیەدا جگە لە ئەردۆغان هیچ سیستەمێکی دیکە لەسەر کورد نەبووە ئەی سەد ساڵی لە ڕابردوودا ئەو هەموو تاوانە نسبە بە کورت کراوە ئەی لە تاراندا ئیسف تەنیا خامنەی یەکە دژبنەتەوەی کوردستان دەکات ناوە سیستمێکی فکری فاشیستیە کە فاشیزم لە ناوچەدا پەرەدەی دەدات و لە نێو کوردیشدا بیر و بیرکردنەوەی کە داخوازێکی نەتەوەی دیموکراتیکی هەیە ئێستا بەڕێز مەسعود بارزانی نەبێت هەر کەسێکی دیکە بێت بەڵام ئەوان دەیانەوێت فقط شتەکان سووکەن و لە ئاسێکی زۆر کورتا نیشانی بدەن کە ئەگەر بەلاچوونی نەفەرێک قەزیەکە چارەسەر دەبێت لە حاڵێکدا بە هەزاران کەسیان کوشت بە هەزاران کەسیان قەتڵ عام کرد کیمیابارانیان کرد تروریان کرد هەموو شتێکیان کرد دەوڵەتەکانی دەوروبەر و داگیرکردەکەن بەڵام کورد هێشتا لەسەر خەباتێکەکە خۆی پێداگرن کاکەریم لە سی چرکەدا کاتمان تەواو بووە دو قسەتان سیە لەو بەرەوە هیوادارم لە کوردستانی ڕۆژهەڵاتیشدا ڕاستان کە دەستی پێکردووە بەردەوام بێت چونکە گەشەکردن وە گرنگی پێدان بە خەباتی کوردستانی ڕۆژهەڵات یارمەتیدارێکە بۆ گەشەکردن لە خەباتی باشووریشدا یارمەتیدارە بۆ خەبات لە بەشەکانی دیکەشدا پێکەوە ئەو خەباتانە لە هەموو بەشەکاندا بڕواتە پێشەوە بۆ دووە قوڵایی ئستراتیژیکی یەکترن کە هیوادارم هەرچی زیاتر گەشە بکە سپاس لە هۆشداریتان کاکەریم بینەرانی خۆشەویست بەو شێوەیە گەیشتنی کۆتایی بەرنامەکەمان دکتۆر قاسم لووی مەزن دەفەرمێت فەوتانی ملەتێک نرخی ئازادی داوە تا ئێستا لە مێژوودا تۆمار نەکراوە وێرای سپاس لە هاوکارانم و سپاس لێوەش بە خودای گەورەتان دەسپێری کاتێکی شاد